پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە ژیانیدا یەک جارێک ڕەخنەی لە خواردن نەگرتووە لە ماڵەوە. ئێستا پیاوی وایە هەموو ڕۆژێ بەشنەکەی ئەڵێ دەردت گران بێ دەستت بشکێ ئەمەکەی خواردنە سوێرە بێخوێیە بێتامە نازانم چییە قسەی ناشرین و نەشیاو. ئەمە صیفەتی پێغەمبەری خوا نەبوو صلی الله علیه وسلم. قەت نەیەوت ئەگەر حەزی لە خواردنەکە بووایە دەیخوارد، ئەگەر نەیخواردایە دەچوە دوا و قسەی ناکرد. ئەمە صیفەتی پێغەمبەری خوایە صلی الله علیه وسلم. ئەمە خاکێتی ئەوە، ئەمە مافی ئافرەتە لە ئیسلامدا، نەک ئەوەی جوێن بە خێزانی خۆی لەسەر خواردنەکە وەڵام من گۆشتی تیانە بێ نایخۆم خواردنە. سبحان الله. ئەمە کەی صیفەتی پێغەمبەری خوا بووە صلی الله علیه وسلم. هەچی بۆ هێنات خێزانت حەز لێی بوو باشە، حەز لێی نەبوو وەکو پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بڕۆ دوا و ڕەخنە لە خواردنەکە مەگرە و ناشکوری مەگە و قسە بۆ ئافرەتە مەکە فەقیرە، هەر ئەوەی لێزانێ فەقیرە، چەندێک خەریکی بۆ ماندوو بووە تۆ لەلاو قسەیەکی پێ دەستە بشکێ و لەشە ساغ نەبێ و مەکەی خواردنەکردەوە. ئەمە صیفەتی پێغەمبەری خوا نیە صلی الله علیه وسلم. ئاگادار بن.